شبابەکان ئەکاتە سووتان بەڵام ناکاتە چی؟ ناکاتە پێگاتن. بڕی ئەوەی ئەلێرەیە هەمانە یاساکەمان با یاسایەکی کورد بنووسم بۆت دەلتا ئسی لێگدانی دوو لێگدانی ژمارەی مۆڵ نەک لێگدانی دوو ژمارەی مۆڵ ئەمە تەوان بۆ کێ؟ بۆ توخم ئەم یاسا کورتە ئەنووسی پۆلی دوانزە ئەگەر توخم سووتە توخم سووتە بەهای دەلتا ئچ یەکسانە بە دەلتا ئچ ئف لێگدانی ژمارەی مۆڵ ئەمەش ئەگەر توخم بۆ توخم ئاگادار بەڕاستە باشە بابە گیان بۆ توخم ڕاستە بۆ ئاوێتە ڕاست نییە بۆ ئاوێتە یاساکە تەواوەکەی دەلتا ئچ ئفی بەرهەم ئەها یاساکە تەواوەکەی لێگدانی ئەوایکەی ژمارەی مۆڵ ناخسەن دەلتا ئچ ئفی کارلێک لێگدانی کێ؟ لێگدانی ژمارەی مۆڵ بۆ توخم ئەمە ئەکەین پۆلی دوانزە بۆ توخم بەڵام بۆ ئاوێتە ئاگادار بە بۆ ئاوێتە کێ یەکەین؟ یاسا دوور و درێژەکە ئەکەین ئێستا ئەڵێن چی؟ لە کام یەکێک لەمانە؟ لەم کارلێکەیە گەرمی کارلێک دەکاتە گەرمی سووتان بەڵام ناکاتە گەرمی پێکهاتن ئەکاتە سووتان بەڵام ناکاتە پێگاتن بۆ نمونە دەلتایەکێکت پێدەم ئەلێرە گریمان نرخەکەی وادانم دەلتایەکەکەی یەکسانە بە چەند؟ بۆ نمونە یەکسانە بە دوانزە ژمارەیەک دانم ئەوەندە کیلۆ جوڵ وزە دەرپەڕیوە باشە ئەکاتە ئەوەندە ناخسە تەرکیز کە پۆلی دوانزە بۆ ئێرە دەلتایەکەت پێیداوم ئەلەوێت چەند مۆڵ سووتاوە بۆی ئەی نییە بۆ ئەی نییە چەند مۆڵ سووتاوە دوو مۆڵ ئێمە وتمان گەرمی سووتان بریتێ لە بڕی وزەی دەرپەڕیوە لە کاتی تەواو سووتانی یەک مۆڵی مادە ئاگادار بە ئەوە یەک مۆڵی مادە نییە چەند مۆڵە دوو مۆڵە ئەمەیان یەک مۆڵی مادە سووتاوە ئاگادار بە باشە بابە گیان یەک مۆڵی مادە بەڵام بۆ ئەکاتە دەلتا ئچ سی ناکاتە دەلتا ئچ ئف چونکە ئەگەر یەک مۆڵ بەرهەم بەهاتایە یەک مۆڵ بەرهەم بەهاتایە ئەی کردە دەلتا ئچ ئفیش باشە ئەی کردە کێش دەلتا ئچ ئفیش بەڵام چەند مۆڵ بەرهەم هاتووە دوو مۆڵ بەرهەم هاتووە ئەگەر ئەمە یەک بوایە ئا ئەمە واتە مۆڵامە ڕاستە ئاگادار بە ئەگەر ئەوە یەک بوایە ئەو کاتە دەلتا ئچ یەکسانیش ئەبوو بە دەلتا ئچ ئف بەڵام لە پرسیارەکەی وتێتی دەکام لەمانەیە یەکسانە بە دەلتا ئچ سی بەڵام ناکاتە دەلتا ئچ ئف کەواتە ئەوە وڵامی ڕاستە یەک مۆڵ سووتاوە دەلتا ئچ ئەمە چەند مۆڵ سووتاوە دوو مۆڵ سووتاوە ئێمە وتمان دەلتا ئچ یەکسانە بەونا بە مەرجێک یەک مۆڵ سووتا بێت دەلتا ئچ یەکسانە بە دەلتا ئچ ئف بە مەرجێک یەک مۆڵ بەرهەم لەکوێش بێ لە توخم بێ ئێ بابە گیان ئەمە یەک لە توخمەکانەوەی بەڵام ئەوە چەنە بەرهەم هاتووە ئەوە دووە کەواتە ئاگادار بە بۆ ئێرە ئەم دەلتا ئچ یەکسان نیە بە دەلتا ئچ ئەوە هی ئەم ساڵە بەڵێ ئەوە هی ئەم ساڵە دوو وڵامم تەرە کرد کە سووتانین ئاسن ناسووتێ ئەوەش ناسووتێ لە بینی دووە بەس تێبینیەکانە بەس تێبینی ئیشەکەم بە تێبینیەکە چی کاتێک دەلتایەچ یەکسانە بە دەلتایەچ ئێف یەک مۆڵ بەرهەم بێت لە توخمەکانەوە چی کاتێک دەلتایەچ یەکسانە بە دەلتایەچ سی یەک مۆڵ سووتا بێت علاقەی بەرهەمم نییە یەک مۆڵ سووتا بێت ئەوە یاسایی هێسە وتمان ئەوە نەتیجەی بەکاردێت ئەها وتمان دوو ساڵ هاتوتەوە بەکاردێت بۆ بەراوردکردنی جیاوازی مادەکان بۆ توانای مژینی وزە کێ بوو گەرمی جۆری پاشە بابە گیان ئەو پرسیارە بۆ خۆت ئەو وڵامەکێتی ئەو یاسای هێز بەڵام ئەم وتم دوو ساڵ بۆ سێ ساڵ تێبینی یەکەممان دوو تێبینیمان هەبوو گەرمی جۆری تێبینی یەکەممان وتمان دوو بۆ سێ ساڵ هاتوتەوە ئەو خولی یەکەمیش ئەم خولە هاتوتەوە 2019-2020 وەسەلام ڕێز وەرگرن ئەم کەرتەی کە ماوە ئیشی چل